سڵاو هاوڕێیان بەخێر بێنەوە بۆ یوتیوب چانەڵەکەم. ئەم جارش زانیارێکی ترتان پێ ئەبەخشەم کە لەسەر هەنگوین ئەڕوا. جا بۆچی ویستم باسی ئەمەکەم هەستەکەم لە کۆمەلگای ئێمە زۆر زۆر غەڵەت تێگەیشتوون لە هەنگوین. ئەم جارە ئەم ئاخر جارە لە کوردستان بووم. تەبعان هەنگوین هەر دەست ناکە و لە هیچ شوێنێ دەست ناکە و یەکێوت ئەوەی من ئەسڵا یەکێک ترێوت نەوەڵا ئەوەی من ئەسڵترە یەکێکەیوت ئەمەی دارستانە یەکێکەیوت ئەمەی گوڵا یەکێکەیوت وەڵا ئەمیان ڕاستەقینە نییە لە بەرەوەی میوەی بۆ دانراوە یان ئەمیان شەکری بۆ دانراوە. ئیتر نازانم بەڕاستی هەستەکەم زۆر زۆر غەڵەت تێگەیشتن لە هەنگوین. پێش هەموو شتی هەنگوین چۆن دروست دەبێت؟ تەبعان هەنگی دەرەوە هەیە و هەنگی ژووریشەوە هەیە، یعنی ناو کوورەکەیان. هەنگی دەرەوە ئەگەڕێ بە ناو گوڵە، ئەچێ بە ناو گوڵە ئەگەڕێ، ئەچێتە ناو گوڵەکە نێکتار دەرێنێ، نێکتار لە ناو گوڵە هەیە. لەن ئەو نێکتارە هەڵ ئەمژێ، یعنی ئەی خوات هەڵی ئەمژێ کە ئەڕوا تەوانێ بۆ کوورەکەی دەریە هێنێتەوانێ یا بە هەنگەکانی ناو کوورەکە لە بەرەوەیمانی ئیشکەرن ئەوانەی ناو کوورەکە جیان ئەم یا بەو ئەتر ئەوانێش ئەچن ئەیکەنە شانەکانەوانێ کە ئەیکەنە شانەکانەوانێ دایانێن کە ئاوەکەی بەڕاستی کەم کات، ئاوی هەنگوینەکە کەم کات، یعنی ببێت بە هەنگوین، چونکە ئەو نێکتارە کە ئەمان هەڵیێمژن و لەگەڵ ئەو موادانەی کە ناو مەعیدە و شتی خۆیەتی تێکەڵیەوێت. تەبعەن ئەگەر ئەوە نەکەن ئاوەکەی یعنی دەرنێت ئاوەکەی کەم نەبێتەوە وشک نەبێ، تەبعەن زۆر ڕوو نەبێ، ئاویە بێ هەنگوینەکە، بۆیە ئەیکەنە ناو شانەکانیانەوە دایانن هەتا وشکە بێتەوە ئەبێتە هەنگوین. یان زۆر جار بە باڵەکانیان وەکو پانکە وشکی ئەکەنەوە، ئەوەش ئەبێ. ئەتر ئەمە بێتە هەنگوین، باشە؟ تەبعەن ئەم هەنگوینە بۆ دروست ئەکەن ئەم هەنگانە. خەڵک زۆر زۆر غەڵەت تێگەیشتووە، وازانن ئەم شتانە هەر هەمووی بۆ ئینسان کراوە بۆ ئێمە کراوە، بەڵام لە ڕاستیە ئەم هەنگە بۆ خۆی دروستەکە، بۆ بەچکەکانی دروستەکە، بۆی بیخۆن. جا با بێنە سەر ئەوەی کە بۆ نمونە من شتێکم زۆر زۆر ئەبیست کە ئەیانوت ئەگەر هەنگوین ببێ بە شەکر تەواو ئەسڵ نییە، بەڵام لە ڕاستیە ئەو هەنگوینە یعنی زۆر زۆر ئەسڵە کە ببێ بە شەکر. تەبعان منیش ئەزانم تێ ئەگەم لە زۆر شوێن غەشی تێ ئەکەن بۆ نمونە شەکر و ئاوی بۆدانن بۆ هەنگەکە یان ئەچن میوەی بۆدانن، ئەم شتانە ڕاستن، ئەم شتانە لەم شتانەش هەنگەکە ئەتوانێ هەنگوین دروستکە بەڵێ، بەڵام ئەو هەنگوینانە قەت قەت نابێ بە هەنگوینە ڕاستیەکە. ئینسانێ یعنی کە یعنی لێی بخوا یەکسەر فەرقەکەشی پێ ئەکا. لە ڕاستیە لەبەر ئەوەی هەنگوین ئەو نەکتارێت کە لە گوڵ دەریەت، ئەیتر کە هەنگوینی لێ دروست ئەکرێ لە دوو مواد پێک هاتووە، ئەوەش گلوکۆسە لەگەڵ فروکتۆسە، کە ئەیکەن بە هەنگوین. هەنگوین زۆر جار لە ناو شانەکانیشە ئەبێ بە شەکر، کە لە بۆ نمونە کە ئەبێ بە زستان جەو سارد ئەبێ، ئەبێ بە شەکر، لەبەر ئەوەی ئەم شەکرە لە هەنگوینەکە جیا ئەبێتەوانێ. بۆیە زۆر جار ئەڵێن وەڵا هەنگوینەکە زبرە یان بۆ بە شەکر، بۆیە ئەسڵ نییە، ئەمە ڕاست نییە. هەنگوینی ئەسڵ کریستلایز ئەبێت، کریستلایز واتە ئەبێ بە شەکر. بۆیە لە ڕاستی ئەم قسەیە یعنی غەڵەتە کە زۆر جار ئەیکەن بۆ نمونە هەنگوینەکان لە ماڵۆ داناوە بووە بە شەکر کریستلایز بووە، ئەڵێن ئەوە دیار بووە، ڕاست نەبووە، هەنگوینی ئەسڵ نەبووە. بەڵام لە ڕاستیە هەنگوینی ئەسڵ ئەبێ بە شەکەریش و زۆر زۆریش نۆرمالە، زۆر زۆریش ئاساییە. تەبعان ئەمە هیچ کێشەیەک نییە، ئەتوانی هەنگوینەکە بۆ نمونە لە سەلاجەکە دەریکێ لە دەرەوە داینێ ئیتر چاکە بێتەوانێ وەکو خۆی لێتەوە، یان بیکەیتە تۆزێ ئاوی گەرمەوە وەکو خۆی لێتەوە، ئاساییە. ئەمە شەکری ناو هەنگوینەکەی خۆی جیا کردوتەوانێ، زۆر زۆر ئاساییە، زۆر زۆر نۆرمالە. جا هاوڕێیان شتێکی زۆر گرنگ هەیە لە هەنگوینە کە ئەنواع ڕەنگ هەیە، یعنی هەنگوینی ئەڵتوونی هەیە، هەزردێکی زۆر زۆر جوانە، هەنگوینی قاوەیش هەیە، یعنی ڕەنگەکەی تۆخترە. فەرقی ئەم هەنگوینانە چییە؟ ئایا باشترە یان لە چی دروستکراوە یان بۆچی ڕەنگەکەی وایە خۆ هەر هەنگ دروستی ناکە؟ تەبعەن هەر هەنگ دروستیەکە، بەڵام لێرەکانە ئەگەڕێتەوە بۆ ئەو گوڵە، بۆ ئەو شیلەی کە دەری ئەهێنن.
زۆر جار نوعی گوڵەکە ڕەنگە یعنی تاثیرەکات سەر ڕەنگی هەنگوینەکە و نوعی هەنگوینەکە کە یعنی بۆ نمونەی دارستان بێ ئیشاخ بێ ئەوەش تاثیرەکاتە سەر هەنگوینەکە بۆیە ڕەنگەکان یعنی جیاوازن ئەنواع ڕەنگمان هەیە لە هەنگوینە بەڵام لێرەکانە ئەوەیە ئەڵێ جیاوازی هەیە یعنی ئایا سودی زیاترە کوامیان سودی باشترە ئایا هیچ فەرقێکیان هەیە بەڵێ فەرقیان هەیە طبعا هەتا تۆختر بێ هەنگوینەکە باشترە سودی زیاترە بۆچی لەبەر ئەوەی هەتاکو هەنگوینەکە تۆختر بێ یعنی هەقاوی تر بێ تۆختر بێ ڕەنگەکەی طبعا تامەکەشی جیاوازە تامەکەشی تۆخترە نازانم دەتوانم وا بڵێم یان نا بەس تامەکەشی یعنی بەقەوەتترە و لە هەمان کاتە نیوتریشنی زیاتر تیایە واتە ڤیتامین و مینرال و ئانتی ئۆکسیدەنت و ئەم شتانە زیاتر لەم هینە لەم ڕەنگە تۆخەکانە هەیە بۆیە ئەگەر بتەوێ هەنگوینێکی یعنی تەندروست بخۆی طبعا هەموو هەنگوینی بەڕاستی تەندروستە و باشن بەڵام هەنگوینێکی تەندروست خۆی کە زیاتر ئەم وادانەی زیاتر هەبێ ئەوە هەڵبژێرە بۆ هەنگوینی تۆخەکان یعنی ڕەنگی زەرد نەبێ ڕەنگی کاڵ نەبێ جا هەوڕێیان ئەمە باسی ڕەنگەکانی هەنگوین بوو باشە نەوعەکانی هەنگوین بوو بەڵام بابێنە سەر نەوع هەنگوینی تر کە من زۆر زۆر باسی ئەکەم و زۆر زۆر یعنی ئەیکڕم خۆم یعنی لە ماڵەوە دایم هەمانە ئەوەش ئەم نەوعە هەنگوینەیە پێی ئەڵێن مانەکە هانی باشە مانەکە مانەکە هانی مادەیەکی تیا هەیە ئەمەش زۆر پرسیارم بووە تۆ لەسەری مادەکە ئەم جی ئۆیە ئەم جی ئۆ باشە ئەڵێن ئەم جی ئۆ چییە تەبعاەن مانەکە هانی هەتا ئەم جی ئۆی زیاتر بێ باشترە هەتا زیاتر بێ تۆ زۆر زۆر زیاتر سوودی لێ ئەبینی جا ئەم جی ئۆ یعنی چی؟ ئەم جی ئۆ یعنی مەثل گلیۆکسڵ ناوکەلوێ ئەنووسە ئەو موادێ بەس لەو گوڵەیە هەیە بەس لە شیلەی ئەو گوڵەیە هەیە کە هەنگوینەکان لێ دەرێن و هەنگوینەکەی لێ دروست ئەکەن واتە بەس لە هەنگوینی مانەکە هەیە ئەم جی ئۆ موادێکە یعنی ئەتوانم بڵێم یعنی دکتۆرەکان ناویان ناوە شتێکی ماجک یعنی شتێکی یعنی سەرسوڕهێنەرە زۆر زۆر شتێکی باشە وەکو ئەتوانم بڵێم مەدسن بەکاریە وەکو دەرمان بەکاریە یعنی لە زەمانی زووە هەر وەکو دەرمان بەکار هاتووە بۆ نمونە بۆ برین بۆ یعنی بۆ برین پاکردنەوە چونکە ئەنتی بەکتێریەڵە ئەنتی ئۆکسیدەنتی زۆر زۆر تیایە یعنی زۆر زۆر شتێکی باشە موادێکی یعنی ئەو موادەی کە تیاتی زۆر زۆر بەسوود و شتێکی باشە بەڵام ئێستاکانە ئەها کە ئەیبینن من حەفتایە حەفتا ئەم جی ئۆ نووسراوە لەسەری هەتا ئەو ئەم جی ئۆیە زیاتر بێ بەرزتر بێ تەبعاەن ڕێژەی ئەو موادە لە هەنگوینەکەیان زیاترە واتە سوودی زیاترە بەڵام لەگەڵ ئەوەشە هەتا زیاتر بێ گرانتریشە تەبعاەن لێرەکانەشا لەم هەنگوینانەشا ئەبێ سەیری یعنی هەنگوینێ بکەیت کە بەڕاستی ئەسڵ بێ مەبەستم چییە مەبەستم ئەوەیە هەنگوینی تری تێکەڵ نەکرابێ تێئەگەن لەبەرەوەی ئەم هەنگوینە خۆی بەڕاستی شتێکی سپێشەڵە یعنی شتێکی تایبەتە زۆر جار ئەچن هەنگوینی تر تێکەڵ ئەکەن ئەتر ناوێنێن مانەکە هانی ئەبێ ئاگاداری ئەوە بی یعنی پشتەکەی بخوێنەرەوانێت کە ساڵە سەد مانەکە هانی بێ تەبعاەنە بێ سەرتیفیکیشنیشی لەگەڵا بێ واتە ستێکەرێکە کە ساڵە سەد مانەکە هانیە ئەسڵە یعنی هیچ هەنگوینێکی تریشی تێکەڵ نەکراوە ئەبێ ئاگاداری ئەو شتانە بی هەنگوینێکی تا بڵێ خۆشە و یعنی تامی زۆر ئەو جیاوازە نیە لەگەڵ هەنگوینی ترە بەڵام ئەوەی ئەمە خەسترە خەستریشە و تۆزێ یعنی ڕوون نییە لێڵە لێڵی پیاڵەن نازانم چی پیاڵەن بە کوردی با پیشانتان بم ها چۆنە یعنی ڕوون نییە و زۆر زۆر هینیشە خەستیشە هەنگوینێکی زۆر زۆر خۆشە ئیتر ئەم تەبعاەن ئەمەش ڕێکلامە نییە ڕێکلام و سپۆنسەر و ئەم شتانە نییە بەڵام وەکو خۆم هەمیشە هەمە لە ماڵە لەبەر ئەوەی ئەو سوودانەی کە تیایەتی زۆر زۆر باشترە وەک لە هەنگوینی نۆرماڵ زۆر زۆر یعنی بە هەنگوینێکی تایبەت ئەفرۆشرێن بۆیە لە بازاڕەکانیشە زۆر گرانترە وەک لە هەنگوینەکانی تر بەڵام ئێستا چۆن بزانین هەنگوین ئەسڵە ئەگەر تۆ بتەوێ بزانی هەنگوینێک چۆن ئەسڵە ئەچی چیەکەی پەرداخی ئاو بێنە پەرداخە ئاوەکە یەک کەوچکەچە هەنگوینی تێکە
هەنگوینی ئەسڵ ناتوێتەوانێ، یعنی ڕێک ئەچێتە ناو ژێری پەرداخەکە ئەکەوێت، ئەکەوێتە ناو ئاوەکەوانێ ناتوێتەوانێ. بەڵام هەنگوینی ینی کە لە شەکر دروستکرا یان لە میوە دروستکراوە کە غەشی چیاکراوە، هەنگوینی ینی درۆینە لێرەکانە ئەتوێتەوانێ، لەناو ئاوەکەیە خۆی ناگرێت و ئەتوێتەوانێ. ئەڵێم هەنگوینی ئەسڵ ناتوێتەوانێ، مەبەسم ئەوەیە مەچۆ تێکەڵی هەڵە، هەر ئاوا بیکردناو ئاوکۆ هیچی تر مەکە. ئەگەر هەنگوینەکە ئەسڵ بێ ناتوێتەوە بە هیچ شێوێ لە شوێنی خۆیان ئەمێنێتەوانێ. ئەگەر هەنگوینەکە ئەسڵ نەبێ ئاوە شیە بێتەوانێ، ئەتوێتەوانێ وەکو شیلەی شەکر. هاوڕێیان ئەوە لێرەکەنە تاقیەکەمەوانێ بزانین هەنگوینەکەم ئەسڵە یان نا، تۆزیەکەیتە قاپێکەوانێ لەگەڵ ئەوەشا ئەنج ئاوی تێکە تۆزیە ئاوی تێکەی ئیتر ئەتوانی وازی لێبێنی ئەگەر خۆی شی کردەوانێ ئاوە تەنەک بوو ئەوە ئەسڵ نییە. ئەگەر هەنگوینەکە لە جێ خۆی نەجوڵا لە دوای ئەوەشی ینی ئاوای نەیترها بی جوڵێنیش بیشی جوڵێنی هەر وەکو خۆی مایەوانێ ئەوە زۆر زۆر تاکید بە کە هەنگوینەکەت ئەسڵە. ڕێگەیەکی تر بۆ ئەوەی بزانی هەنگوینەکە ئەسڵە یان نا، بیکەرە سەر کەوچکە چاک و ئاواینە ینی بیڕێژە. هەنگوینی ئەسڵ تکە ناکات بە هیچ شێوێ، ینی بە گەورەی ئەکەوێ یان ئاوا بە یەک خەت ئەکەوێ، قەت قەت تکە ناکە. ئێستا بۆ نمونە شیلەی شەکر تکە ئەکا لەبەرەوەی ئەو ئاوەی کەتیاتی زۆر زۆرە. تەبعەن هەنگوینی ئەسڵ هەنگەکان خۆیان ئەو ئاوەی وشکەکەن کە لەناو هەنگوینەکە ئاوکەی وشکەکەن کە بۆ ئەوەی هەنگوینەکە ینی ئەستور بمێنێتەوە، ینی تەنک نەبێ. طبعاً ئەوەش وتم بابتان تاقی کەمەوانێ دیقەت بن سەیری کە چۆن ئەکەوێ، ینی یان بە گەورەی پارچە پارچە ئەکەوێ یان ئاوا درێژ ئەبێ، بە هیچ شێوەیە هەنگوینی ئەسڵ نابێ بتکێتەوانێ. ڕێگەیەکی تریش هەیە کە بزانی هەنگوینەکە و ئەسڵە، ئەوەش تۆزێ سرکەی بکەی بەسەرە. بۆ نمونە تۆزێ بێنێ بیکەرە قاپێکەوە، تۆزێ سرکەی بکە بەسەرە، ئەگەر بوو بە کەف ئەوە هەنگوینەکە و ئەسڵ نییە. لەبەرەوەی شەکر شیرە شەکر لەگەڵ سرکەیە ئەبێتە کەف. هەوڕێیان شێوازێکی تر کە بزانی هەنگوینەکە و ئەسڵە یان نا، وەرەقێک بهێنە هەنگوینەکەی سەرکە. ئەگەر لە سەیری ژێرەکەی کەی تەڕ نەبوو بوو ئەوە هەنگوینەکە و ئەسڵە. ئەمە هەنگوینەکەم کە لەسەر وەرەقەکە ئەنجا هەڵی گێڕینەوە. ئەگەر تەڕ بوو بوو ئەوە تاکید بە کە هەنگوینەکە و ئەسڵ نییە، ئەگەر وەرەقەکەی تەڕ نەکرده بوو ئەوە ئەزانی کە ئەسڵە. ئەوەتە وەرەقەکەی تەڕ نەکردووە. لەم وڵاتانە ئەگەر بتەوێت هەنگوینێکی باش بکڕی، دایم هەنگوینێک بکڕا کە ڕابێ، ڕا یعنی گەرم نەکراوەتەوانێ لە کاتی دەرهێنانەکەوە و کردنی ناو ینی شوشەکانەوانێ گەرم نەکراوە. چونکە تۆ ئەگەر هەنگوین هەشتێکی تریش بێ بەڕاستی، ئەگەر گەرم بکرێ بە گەرمی دروست کرابێ، سودەکانی بەڕاستی ناهێڵی. هەنێ هەنگوین هەیە خۆی گەرم کراوە، هەنێ هەنگوین هەیە نووسراوە ڕا یان ئۆرگانیک، هەنێ هەنگوینیش هەیە ینی سپیە. ئەم نەوعە سپیە تێکەڵ هەڵدراوە، ئەوەنە تێکەڵ یان هەڵداوە کە بۆتە وەکو کرێمێکی لێهاتوە، سپی لێهاتوە. ئەمیش هەر ئەسڵە کێشیان نییە، بەڵام ئەگەر هەنگوینی ئەسڵە ویست لەم وڵاتانە هەچیو هەنگوینانە هەن لە بازارە بەڕاستی ئەسڵن، بەڵام کێشەکەی لێرەکانەیە ئەوەیە ئایا لە کاتی دروستکردنیە گەرم کراوە یان گەرم نەکراوە یان تێکەڵ هەڵدراوە. ئەمە سیفەتەکانیەتی. تۆ ئەبێ هەموو جارێک کە ویستە هەنگوینێکی ئەسڵ بکڕی، ئەبێ هەنگوینێکی ڕا بکڕی. ڕا وەکو وتە ئەگەر تۆ بتەوێت هەنگوینێکی ئەسڵ و باش بکڕی بە سوود بکڕی، دایم هەنگوینێکی ئۆرگانیک یان ڕا بێ. ڕا واتە هیچ گەرم نەکراوەتەوانێ. ئەگەر ئەم جارە لە کوردستان بێ لە هەر شوێنێک تر بێ هەنگوین تاکڕی، بەو شێوازانەی کە پێم وتن فەحسی بکەن بزانێکن ئەسڵە یان نا. بەڵام لە ڕاستیە هەچ هەنگوینێکی تر بێ، یعنی کە ئەگەر هەنگوینێک ئەسڵ ئەسڵ بێ ئەویش ئەبێتە شەکر، یعنی ئاگادار بن. زۆر کەس وا بیرەکاتەوە کە بوو بە شەکر، یعنی ئەمە شیلەی شەکرە، ئەمە هەنگوینی ئەسڵ نییە. بەڵام لە ڕاستیە وانییە، هیوادارم ئەوە بزانن. و لە هەمان کاتە ئەو هەنگوینانە کە لێرە لە سوپەرمارکێتەکان ئەکڕن هەر هەموویان ئەسڵن
بس لکاتی دروست کرنکه دستکاری کراوه ابه آگاداری اوه بن هاوڕێیان شتێکی تریش که زۆر زۆر بۆم یەتەوانێ وەکو پرسیار ئەڵێم بۆ نمونە لە کوردستان زۆر زۆر ئەها سیقەمان بە هەنگوینەکە نیە ئەگەری هەیە لە شەکر دروست کرابێ یان لە میوە دروست کرابێ ئایا ئەگەر ئێمە ئەمە بخۆین زەرەری هەیە بۆمان طبعا زەرەری چۆنە زەرەری ئەوەیە تۆ بەش شەکرە خۆی واتە ئەگەر لە شەکر دروست کرابێ وەکو وا شیلە بخۆی یعنی شیلە چونکە ئەو هەنگانە طبعا ئەکەن بە هەنگوین ئەکەن بە شیلە یعنی وەکو شیلەی لێز بەس نابێتە هەنگوینی ئەسڵ یعنی ئەو ڤیتامین و ئەو شتانی کە تیایەتی کە لە گوڵۆ دەرهاتووە تیای نابێت تێگەن واتە هیچ سودێکی نییە بۆت ئەو شیلەیە هیچ سودێکی نییە بگرە بەس ئەوەیە کالۆریەکی یعنی پوچە کالۆریەکی ئەمتیە هەر شەکرە تۆ چۆن شەکر ئەخۆیت ئیکێتە چاکەتەوانێ ئیکێتە شیرینیەوانێ بە هەمان شێوە ئەوە شیلەیە ئەوە شەکرە واتە زیانی نییە یعنی ئەزێتە پێ بگەێنێ یان نەخۆش بخا نا بەس ئەوەیە تەبان ئەگەر زۆری لێ بخۆی خراپە بۆت لەبەرەوەی زۆر خواردن لە شەکرە خراپە من هەموو جارێ وتومە هەوڵ بن شەکر هەتا بتوانن کەمی کەنەوانێ تۆ ئەگەر بچی وەکو شیلە بیخۆی وەکو هەنگوین بیخۆی هەر شەکرەکەی خۆی هاوڕێ گوڵەکان لێرە شەومێ شتێکی زۆر زۆر گرنگ بڵێم تکایە ئەزێتی هەنگمێن تکایە هەست بە ماندووبوونی هەنگ بکەن مناڵتان فێرکەن قەت قەت هەنگ مەکوژن یعنی قەت قەت ئەزێتیان مێن دایم بیان کەنە دەرەوانێ ئەگەر زانیتان هیلاکە یان گێژە قیچێکە تۆزێ ئاو شەکری بۆ دانێ بابی خوا بۆی هەستی یعنی بۆی هێز وەرگرێتەوانێ و بڕواتەوانێ بۆ ماڵەکی خۆی بڕواتەوە بەلای ئیشی خۆیەوانێ لەبەرچی لەبەرەوەی بەڕاستی هەنگ زۆر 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 گرنگە بۆ ئینسان لەوانەی خەڵک زۆر زۆر بیرکاتەوانێ بڵێ هەنگ بەس هەنگوین دروستەکە نا بەهۆی هەنگ ئەوانێ زۆر زۆر میوەمان هەیە زۆر زۆر سەوزەواتمان هەیە ئەم هەنگە کە ئەم هەموو ڕێگایە ئەبڕێ لەم گوڵ بۆ ئەو گوڵ طبعاً پۆڵن بڵاو ئەکاتەوە پۆڵنی ناو گوڵەکان بڵاو ئەکاتەوانێ ئەمە زۆر زۆر باشە بۆ ئینسان لەبەرەوەی هەنێ میوەمان بۆ دروستە بێ سەوزەواتمان بۆ دروستە بێ کە ئەگەر هەنگ بمرێ ئینسان بەڕاستی ئەو شتانی نامێنێ بۆچی وا ئەڵێم لەبەرەوەی هەنگ کە ئەڕوا لەم گوڵ بۆ ئەو گوڵ لەو چڵ بۆ ئەو چڵ پۆڵنەیت ئەکا پۆڵنەیتی ئەڵێم پۆڵنەیت نازانم بڕاستی نازانم چۆنی بیکەمەوە بە کوردی بەڵام ئەو هینی گوڵەکان ئەگوازێتەوانێ ئەڵێن یعنی یەک لە سەر سێی خواردن یعنی میوەهات و سەوزەبات و ڕووەک و ئەو شتانەی هەموو دنیا یەک لە سەر سێی هەمووی ئیشی هەنگە بەڕاستی هەنگ لە کەمبوونەوەیە و لە یعنی ئەکستینکتە یعنی کە نامێنن ئەمرن لە ناو ئەچن ئەگەر هات و هەنگیش لە ناو بچێ یەک لە سەر سێی خۆراکی ئینسان یعنی لە هەموو دنیا نامێنێ ئەمە چی ئەگەێنێ زۆربەی ئەو شتانی کە ڕۆژانە زۆر زۆر بەلامانەوە ئاسایی و بەکارێنین و ئەی خۆین و ئەی کڕین لە سوپەرمارکێتەکان نامێنن واتە خۆراک زۆر زۆر قورسە بێ بۆ ئینسان کە بەردەوام دروستی کات و وەری بگرێ ئەم هەنگانە بێجگە لە هەنگوین زۆر زۆر سودی زیاتر هەیە بۆ ئینسان یعنی هەر نەک بۆ ئینسان بەڵام بۆ ژینگە بۆ ئاژەڵی تر بۆ مێرووی تر زۆر زۆر سودی هەیە بۆیە تکایە ئاگاتان لە هەنگ بێ مەیان کوژن ئەزێتیان مەیان یارمەتیان بن بیان کەنە دەرەو کە لە ماڵەکەتانە بوو هاوڕێ گوڵەکان دیسانەوە ئەڵێمەوە هیوادارم ئەم ڤیدیۆ سودی هەبوو بێت بۆتان ئەگەر بە دڵتان بوو لایکم بۆ بکەن بۆ ئەوانەی کە تازەن تکایە سەبسکرایبی چانەڵەکەم بکەن وەکو پشتگیریەک و ئەگەر هەر شتێکتان هەبوو لە کۆمەنتا بۆم بنووسن و هەتاکو ڤیدیۆیەکی تر خواتان لەگەڵ